و ئینجا پەروەردیگار لە چوارەم ئایەتدا لە باسی طاغوت لە سوڕەی ئەنیسا لە ئایەتی شەستدا دەفەرمێ ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا رب العالمین دەفەرمێ ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئایا سەرنجت داوە ئایا تەماشات کردووە ئەو کەسانەی پێیان وایە ئیمانیان هێناوە باوڕیان هێناوە بەوەی کەوا دابەزیوەتە سەرە تۆ کە قورئانی عەظیمە و بە ئەوەیشی کەوا دابەزیوەتە سەر پێغەمبەرانی پێشووی تۆ پەروەردیگار دەفەرمێ یەزعومونە پێیان وایە، واتای چی؟ بریتییە لە قسەیەک کە ئەگەری ئەوەی لێ بکرێت درۆ بێ، واتا بە درۆ وا دەڵێن، ئەگینا نە ئیمانیان هەیە بەو کتێبەی دابەزیوەتە سەر تۆ و نە ئیمانیشیان هەیە بەو کتێبانەی دابەزیوەتە سەر پێغەمبەرانی پێشووی تۆ. ئەوە لە باسی دەغەڵ و مونافیقەکان و دڵنەخۆشەکان پەروەردیگار وا دەفەرمێ. ئیش و کاریان چییە؟ پەروەردیگار دەفەرمێ دەیانەوێ حوکمڕانیەتی خۆیان، دادوەری خۆیان، کێشە و ئارێشە و گرفتی خۆیان بەرنە لای تاغوتەکان. دەیانەوێ، واتە جارێ نەچوونە، بەس دەیانەوێ. تەنها بە ویستنت، بە ئەوەی کەوا حوکم بەریتە لای تاغوت، کە حوکمڕانیەکت بۆ بکە پێچەوانەی قورئان و فەرمایشەکانی ڕسول اللە بێ صلی اللە علیە وسلم، ئەسڵەن وەلا ئەبەدەن ئیمان لە نێو دڵ و دەروونتا نامێنێ. پەروەردیگار زەڕبی سفر ئیمانەکەی دەکاتەوە ئیمانەکەی هەڵدەوەشێنێتەوە ئەوە بە درۆ ئیمانی هێناوە ئیمانی لە نێو دڵ و دەرووندا نییە جا ئاگەدار بە نەکەی حوکمڕانی خۆت بەری لای تاغوت ئەگینا پەروەردیگار نەفی ئیمانەکەت دەکات ئیمانەکەت هەڵدەوەشێنێتەوە جا تەماشا دەکەی ئەوڕۆ حوکمڕانیەتی تاغوت یەکجار زۆرە برا ئەگەر تەماشا دەکەی عەلمانیەتە، سیکۆلاریزمە، دیموکراسیەتە، حوکمڕانی دەستکردنە، دەستکردە، یاسای وەضعیە، یاسای ئەوڕوپیە کە موخالەفەیە و پێچەوانەیە لەگەڵ شەریعەتەکەی ڕەب العالمین تێکگیرانی هەیە، برا گشتی حوکمی تاغوتە، ئاگەدار بە. پەروەردیگار دەفەرمێ لە کاتێکا بە دڵنیاییەوە بە حەقیقەت ئەمر و فەرمانیان پێکراوە کەوا کافر بن بە تاغوتەکان، بێ باوڕ بن، کەچی ئەوان دەیانەوێ حوکمڕانی خۆیان بەرنە لایوان. لە کوێ فەرمانیان پێکراوە؟ لەو ئایەتەی تازە خوێنمانەوە ئایەتی 256 سوڕەی البقرە رب العالمین دەفەرمێ وە شەیطان دەیەوێ کە شەیطان ویستی هەیە ئیرادەی هەیە دەیەوێ گومڕایان کە سەرلێشێواویان کە وێڵیان کە سەرگەردانیان کە بە سەرلێشێواویەک و بە گومڕاییەکی زۆر دوورەوە دەکەواتە هەر کەسێک کاری خۆی، ئیشی خۆی، کێشە و مەشاکیل و گرفتی خۆی بە شەریعەتەکەی رب العالمین چارەسەر نەکا، بڕوا بۆ لای هەر یاسایەکی تر ئەوە چووە بۆ لای یاسای تاغوتەوە. ئەوە حوکمڕانی خۆی بۆ لای تاغوت بردووە و بە یاساکەی رب العالمین ڕازی نەبووە و جگە ئەوەی کەوا حوکمڕانیەتی خۆی بردۆتە لای ئەو، وێڕای ئەوەی کەوا کافر بووە، بەس کافر بوونەکەش نا، بەڵکو بە گومڕاییەکی زۆر دوور و زۆرەوە پەنا بە رب العالمین ئەو کەسەیە گومڕا بوو شەیتان داڵدەی داوە.